دوای شش سال لە ریفراندۆمی کوردستان ڕۆژ بە ڕۆژ لێکەوتەی زیاتری ئەو هەنگاوە بەسەر هەرێمی کوردستانەوە زیاتر دەردەکەوێ. ئەمەش هێندەی دیکە هەڵەشەی و کە لە ڕقی و بێبەرنامەی لە ئەنجامدانی ریفراندۆمدا دەردەخات. ریفراندۆم بە سەرکردایەتی پارتی و شوێنکەوتەیی زۆرینەی حزبەکانی کوردستان ئەنجام درا. بەڵام کۆمەڵی دادگەری هەر لە کۆبوونەوەی حزبە کوردستانیەکانەوە لە حەوتی حوزەیرانی 2017 کاتیایدا ئەنجومەنی باڵای ریفراندۆم پێکهێنرا بایکۆتی کۆبوونەوەکەی کرد و جەختی دەکردەوە هێشتا کاتی ریفراندۆم نییە. بەڵام پارتی و حزبەکانی دیکە گوێیان نەگرت و دواجار هەنگاوە هەڵەکەیان نا. بەرپرسانی کۆمەڵ و خودی مامۆسا عەلی باپیر داوایان لە سەرانی ڕیفراندۆم دەکرد هەنگاونان بەرەو دەوڵەت پێویستی بە ئامادەسازیە و پارتی و یەکێتیش هیچ ئامادەکاریەکیان بۆ نەکردووە. کۆمەڵ دڵسۆزانە هۆشداریدا بەڵام بێباکانە گوێی لێ نەگیرە. ئەو ڕیفراندۆمی کە دەویستری ئەنجام بدرێ هەلومەرجی نێوخۆیی بۆ ئامادە نەکراوە. نێوخۆی چی وەکو هەرێمی کوردستان لە ڕووی سیاسی، لە ڕووی ئابووری، لە ڕووی کۆمەڵایەتی ئیقلیمی بۆ ئامادە نەکراوە و هەلومەرجی نێو دەوڵەتیشی بۆ ئامادە نەکراوە. دەترسم کە وەکو کابرامان لێبێ کە بۆ ڕوشی چۆ بوو سمێڵیشی لەسەردانان هەنگاونانێک شوێن پێی خۆت نەبینی ڕەنگە هەڵدێرانی بەدوادابێ. ئێمە ترسی هەڵدێرانەکەمان هێگنا لەگەڵ هەر هەنگاوێکین بەرەو سەربەخۆیی. تەنیا لە ماوەی 10 ساڵدا پارتی دیموکراتی کوردستان ڕابەرایەتی دوو هەڵی گەورە و ستراتیژی لە هەرێمی کوردستان کردووە. یەکەمیان هەنگاوی ئابووری سەربەخۆ و ئیفلاس پێهێنانی هەرێم و دووەمیشیان هەنگاوی ڕیفراندۆم و ڕەنجاندنی وڵاتانی جیهان بوو. لێکەوتە نەرێنیەکانی ئەم دوو دەست پێشخەری پارتی تا ئێستا بەردەوامن و ئەوەش کە باجی کە لە ڕقی و هەنگاوە هەڵەکانی دەدات خەڵکی کوردستانە. ئەوەی جێی سەرنجە تا ئێستا دەسەڵاتدارانی هەرێم نەک بەرپرسیارەتی ئەو شکست و هەڵانە هەڵناگرن کە بەسەر هاوڵاتیاندا سەپاندویانە و تووشی هەرێمی کوردستانیان کردووە، بەڵکو تەنانەت شکستەکان بەسەرکەوتن بە خەڵک دەفرۆشنەوە و مزایەدە بە هەڵە مێژوویەکانیانەوە دەکەن. لە پایتەختی هەرێمی کوردستان